خەونەوە دی نەهاتوەکانی خامنەی خامنەی ڕۆژی یەکشەممە 22 مانگی ڕەزبەر لە بانگەوازێکدا داوای لە شۆرای ئەمنیەتی نەتەوەیی دەوڵەت مەجلیس شۆرای ئینقلابی فەرهەنگی شۆرای باڵای فەزای مەجازی و حەوزە عەلمیەکان کرد تا بۆ چوونی ڕاوێژکاری سەبارەت بەوەی کە ئەو ئولگوی بنەمای ئیسلامی لە ئێرانی ناونا پێشکەش بکەن ئەو خوازیاری ئەوە بوو تا لە ماوەی دوو ساڵی داهاتوودا نوسخەی کۆتایی ئەم ئیسلاحیە ئولگووە ئامادە و ڕابگەیندرێت لە خەیاڵی خامنەیدا ئەم سەنەدە دەبێ ئاسۆیەك بێنێتە بەردەم وڵات کە لە ساڵی 1444دا ئێران ببێتە یەکێك لە دەهەمین ئابوری بەهێزی دنیا یەکێك لە پێنج وڵاتی پێشکەوتووی دنیا لە بواری بەرهەمهێنانی ئەندیشە زانستی تەکنۆلۆژی یەکێك لە چوار وڵاتی بانتری ئاسیا لە بواری پێشکەوتنی دادپەروەری و ڕیشەکێشکردنی هەژاری گەندەڵی هەڵاواردن و لەم ئاراستەیەدا ئێران وەک سەرچاوەی تەمەدونی نوێ ئیسلامی بناسرێت ئەمە یەکەمین جار نییە کە خامنەی بانگەوازی لەم جۆرە دەردەکات بانگەوازی کۆمەڵێک ناوی پڕ زریقە و بریقە دەرکردن ماوەی کە بووەتە خوراکی تەبلیغاتی جیرەخۆران و ئاوێتە بووان لە ڤیلایەتدا و لەبەر ئەوەی سەمەرێکیان نەبووە بە بایەگانی دەستپێدرێن خامنەی ساڵی 1380 فەرمانێکی 8 مادەیی بۆ ڕیشەکێشکردنی هەژاری گەندەڵی و هەڵاواردن دایە سەرانی هەر سێ قووە دوای ئەوە لە ساڵی 1382 جارێکی دیکە سەنەدی دیمەنگای کۆمار ئیسلامی لە ئاسوی 1404 بە سەرانی هەر سێ قووە ئیبلاغ کردبوو ئێستا کە 15 ساڵ بەسەر ئەو سەنەدەدا تێپەڕیوە کەشتی ڕژیمیش لە قورچەقیوە خامنەی خۆی بە ناچار دەزانێت کە 40 ساڵی دیکە بە ئاسۆکەیەوە زیاد بکات و گەیشتن بە ئولگوی بنەمای ئیسلامی ئێرانی پێشکەوتوو بۆ ساڵی 1444 درێژ بکاتەوە هەڵبەت خامنەی لە ماوەی نێوان ئەم بانگەوازە دوورمەودایانەدا پرۆژەگەلی مییاندەورەیشی وەک ئابووری خۆراگرانەی پێشکەش کردووە ئەگەرچی هیچ کام لەم پرۆژانە نانێکیان بە سفرەی خەڵکەوە زیاد نەکردووە بەڵام لانیکەم کیسەی ژمارێك لە سەدان ژێر مەجموعەی ئەم دەبیرخانەیەدا بۆ بەکردداریکردنی ئەم ئاسۆ پرۆژانە کۆببوونەوە پڕ کردووە ژوورەکانی فکر دروستکران ئەندیشەکەدەکان پێک هاتن بەناو ئەندیشمەندانی حەوزە دەستیان کرد بە ڕاگۆڕینەوە گەلێک کنگرێ هاوبەشی زانکۆ حەوزە بەڕێوە چوون و لە کۆتاییدا دەرکەوت کە تەنیا لە مەودای ساڵانی 95 و 97دا ئەم دەبیرخانەیە زیاتر لە 20 ملیارد تمەن بودجەی وەرگرتووە بێجگە لە قسەی زل و چەنەبازیەکانی خامنەیی هەردوو سەنەدی دیمەنگای کۆمار ئیسلامی لە ئاسوی 1404 و سەنەدی ئولگوی بنەمای ئیسلامی ئێرانی پێشکەوتوو یەک ئامانجی هاوبەشیان هەبووە کە قەرار بوو بەرەو پێشچوونی عەداڵەت ڕیشەکێشکردنی هەژاری گەندەڵی و هەڵاواردن بە دیاری بێنن ئەوەندە بەسەر چاوێک بە بارودۆخی فەلاکەتباری کۆمەڵگا بگێڕین تا ببینین 15 ساڵ دوای تێپەڕبوونی ئیبلاغی سەنەدی یەکەم کام یەک لە ئامانجە ڕاگەیەندراوەکان لەو سەنەدەدا بەکردداری بوون ئەوەی کە پەیوەندی بە دادپەروەریەوە هەیە دەبێت بوترێت کە قووەی قەزاییە ناوەندی قوڵترین نادادپەروەریە جێگای کە عەداڵەت بە واتای ڕاستەقینەی وشە قوربانی دەکرێت دەوترێت کە تەنیا لە حەوزەی زەوی و ماڵ و مەسکەندا ئاماری ئەو پەروەندانەی هەن ڕەقەمێکی نجومی 15 ملیۆنی ناوەتە پشتسەر بەشی زۆری ئەم پەروەندانە پەیوەندیان بە دەستێوەردانی ئۆرگانەکانی دەسەڵاتی ڕژیمەوە وەک ئەوقاف و ناوەندە ئاینیەکانەوە هەیە ئەم بێزاریەی خەڵک لە قووەی قەزاییە بووەتە هۆی ئەوەی کە ئەحمەدی نیژاد بۆ بەرەو پێشبردنی بەرژەوەندیە جناحیەکانی و جێپێقایەمکردن لە نێو خەڵکی ناڕازیدا زۆرترین هێرش بکاتە سەر قووەی قەزاییە لە بواری بەرەو پێشچوون ڕیشەکێشکردنی هەژاری گەندەڵی و هەڵاواردن بارودۆخەکە تەنانەت خراپترە لە حەوزەی عەداڵەت کاتێک کە بە شێوەی ڕەسمی ڕادەگەیندرێت کە زیاتر لە 52 لەسەدی کارخانەکان بە 30 لەسەدی زەرفیەتیان کار دەکەن
کاتێک هاوردەکردنی مادەی خوراکی لە ماوەی 12 ساڵی رابردوودا 300 لەسەد زیادی کردووە و تەنیا لە ساڵی 1395دا 30,000 ئاوای چۆڵ دەبن، کاتێک گومانەکان باس لە 610 میلیۆن بێکار دەکەن، کاتێک نوێنەری بەناو کرێکاری لە شۆرای باڵای کار دەڵێ کە 80%ی کرێکاران لە ژێر هێڵی هەژاریدا دەژین، کاتێک باس لە بوونی 24 میلیۆن کەسی زاخەنشین دەکرێت، کاتێک ڕۆژانە هەواڵی ئیختلاسە میلیاردیەکان لە ڕۆژنامەکاندا بڵاو دەبنەوە، کاتێک علی ڕەبیعی وەزیری وەلانراوی تەعاون کار و ڕفاهی ئیجتماعی دەڵێ کە 90%ی سەرچاوەکانی وڵات لەلایەن یەک دەهەکی کۆمەڵگاوە مەسرف دەکرێت، کاتێک کە سەرۆکی کومیتێ ئیمداد ژمارەی شارومەندانی لە ژێر هێڵی هەژاری بە تەواوی لە نێوان 10 تا 13 میلیۆن بەراورد دەکات، دەردەکەوێت کە فەرمانی 8 مادەی خامنەیی لە ساڵی 1380 و سەنەدی دیمەنگاکەی لە ساڵی 1382 سەبارەت بە بەرەو پێشچوون، ڕیشەکێشکردنی هەژاری، گەندەڵی و هەڵاواردن کام ئاکامیان هەبووە. بێگومان بانگەوازی 22 مانگی خەزەڵوەڕی خامنەیش گیرۆدەی هەمان چارەنووسی فەرمانەکانی پێشووتری دەبێت. خەونی مەلی خولیای خامنەیی بەڵام لە بەرخۆل لەگەڵ ڕاستییە سەختەکاندا کاڵ دەبێتەوە. لێک هەڵوەشانی ئابووری، هەژاری مەرگهێنەر، نادادپەروەری، گەندەڵی دەستگا حکوومەتیەکانی ڕژیم بەگشتی ئەو هۆکارانن کە بەستێنی ئاینی ئاخێزی مانگی بە فرانباری ڕابردوو وا درێژەی مانگرتن و ناڕزایەتیەکانی کرێکاران، معلمان، زەرەرمەندان و ناڕزایەتی جەماوەریان دروست کردووە. ئەگەر بەگشت ئەمانەوە شکستی بەرزە فڕیەکانی ڕژیم لە دەرەوەی سنوورەکان و هەزینە میلیاردیەکانی ئەم بەرزە فڕیانە و ئەو تەحریمە نوێیانەی کە لە مانگی خەزەڵوەردا دەست پێدەکەن زیاد بکەین بە تێڕادیۆی دەتوانین بڵێن کە بەرەو ڕووبوونەوەکانی خامنەیی وڕێنەی کەسێکی نەخۆشن کە تەمەنی خەریکە کۆتایی دێت. ئەگەر بانگەوازەکەی خامنەیی خەونێکی دوورە دەستە بە پێچەوانە، ڕوخانی ڕژیم بۆتە بابەتێکی واقعی لە کۆمەڵگەدا و ئەمەش سەرجەم هێزە سیاسی و چینایەتیەکانی کێشاوەتە نێوەڕاستی کۆمەڵگاوە. ئێستا باس لەسەر ئەوە نییە کە ئایا ڕژیمی سەرمایەداری ئیسلامی دەڕوخێت یان نا. ئێستا پرسیاری سەرەکی چلۆنایەتی ڕوخاندنی ئەم ڕژیمەیە. وەڵام بەم پرسیارە بزوتنەوە ڕادیکاڵە کۆمەڵایەتیەکان و بەتایبەت بزوتنەوەی کرێکاری دەبێ بیدەنەوە. نابێ بۆ ساتێکیش لەبیر بکرێت کە ڕوخاندنی کۆماری ئیسلامی بەبێ دەخاڵەتی چینی کرێکار و لەسەرووی جەماوەری خەڵکەوە بێت، ئەوە تەنیا دیسان بەرهەمهاتنەوەی مناسباتی بەهرەکێشی، هەڵاواردنی ڕەگەزی، هەژاری و نادادپەروەری و قوڵبوونەوەی کلێنی چینایەتی لە کۆمەڵگەدایە. نابێ بەم ڕێگە چارەیە ڕازی بین.